يا أيها الذين آمنوا إذا نودي للصلاة من يوم الجمعة فاسعوا إلى ذكر الله وذروا البيع ذلكم خير لكم إن كنتم تعلمون. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا وحبيبنا محمد وعلى آله وأصحابه أجمعين. إيمان داران خواناساني زور بريس لفرموديكي پیغمبرهات وصلى الله عليه وسلم: من أكل طيبا وعمل في سنة وأمن الناس بوائقه دخل الجنة. هر کسی ئەم صفتەی تێدا بێ جێگای بەهەشتە. یەکەمیان خاڵی یەکەم بۆ ئەوەی بەهەشتی بی، هەوڵی تەواوی خۆت بدە بە پشتیوانی خوای پەروەردگار، نانت حەڵاڵ بێ، پاک خۆر بی، واتە کار و کەسابەتێک کە بژێوی ژیانی خۆت و ماڵ و منداڵەکەتی لەسەرە، ئاگادار بە با بژێویەکەت لە کەسابەتێکی حەڵاڵەوە دەرچێ، بە ئەو ماڵ و سەروەت و سامانەی کە هەتە کە نانی لێ بەدەستدێنی و نانی لێ دەخۆی بەشی کەسی تری پێوە نەبێ، وەکو ماڵی میراتی نەبێ کە چاوی خەڵکانی تری مستحەقی لە دوو بێ. ئەینەگی ئینسان نانەکەی حەڵاڵ نەبوو، کار و کەسابەتەکەی حەڵاڵ نەبوو، ئەبێت لە خۆی بترسێ کە ئەم نانە حرامە، ئەم کەسابەتە حرامە، سەرنجەم سەرگەردانت دەکا، ناهێڵێ بگەیتە بەهەشت. ئۆتۆمبیلەکەت چەندە تێر و تەواو و پاک بێ، ئەگەر بەنزینەکەی پیس بێ، مەسافەیەک دەڕوا دواتر پەکت دەخا لە نیوەی ڕێگادا. بۆیە خاڵی یەکەم ئەگەر دەتەوێ بەهەشتی بی، ئەو کار و کەسابەتەی کە دەیکەی با حەڵاڵ بێ، با نانەکەت حەڵاڵ بێ، با پاک بێ. دووەمیان کەوتاری ئەمڕۆمانە دەچینە سەر بڕگەی دووەم کە پێغەمبەر صلی الله عليه وسلم فەرمووی: وعمل في سنة. هەر کەسێک دەیەوێ بەهەشتی بێ، با کار و کردەوەکانی بە پێی ڕێبازی پێغەمبەر بێ صلی الله عليه وسلم. ڕێبازی پێغەمبەر صلی الله عليه وسلم یعنی چی؟ یعنی کارکردن بە قورئان. زۆر کەس دەڵێ ئێمە ئەهلی سنەتین، ئەهلی سنەتی ڕاستەقینە، شوێن کەوتووی ڕێبازی ڕاستەقینەی پێغەمبەر صلی الله عليه وسلم ئەو کەسانن کە پابەندن بە قورئانەوە. لە صحیحی مسلمە فەرموودەکە هاتووە کە سەعدی کوڕی هیشامی کوڕی عامر کە تابعیە پرسیاری لە دایکمان لە خاتو عائیشە کرد، فەرمووی: یا ئومە المؤمنین ئەنبئینی عن خلق رسول الله صلی الله عليه وسلم. ئەی دایکی ئیمانداران، پێم بڵێ ڕەفتار و ڕەوشت و ئەخلاقی پێغەمبەر صلی الله عليه وسلم چۆن بوو؟ بەڕێزان، ڕەوشت و ئەخلاق هەندێک خەڵک وا حاڵی بووە هەر ئەوەیە ڕاستگۆ بی، درۆزن نەبی، بەوەفا بی و بێوەفا نەبی، بەڵێنت دروست بێ و بێوەعد نەبی. بەڵام ئەم تابعیە کاتێکە لە دایکی ئیمانداران خاتو عایشەی پرسی ئەخلاق و ڕەوشتی ڕەسوول الله صلی الله عليه وسلم چۆن بوو، واتە مەبەستی ئەو بوو پێغەمبەر صلی الله عليه وسلم لە بواری خێزانداریدا ڕەفتاری چۆن بوو، لە کار و کەسابەت و مامەڵەدا ڕەفتار و ئەخلاقی چۆن بوو، لە سیاسەت و حکومڕانیدا ئەخلاق و ڕەفتاری چۆن بوو، لە بواری جەنگ و جیهاد و ڕوبەڕووبوونەوەی دوژمناندا ڕەفتار و ئەخلاقی چۆن بوو، لە دەعوە و بانگەواز و هێنانی خەڵک بۆ ئەم ڕەحمەتی ئیسلامە چۆن ڕەحمەتەن للعالەمین بوو، ئەخلاقی چۆن بوو. ئەخلاق هەموو بوارەکانی ژیان دەگرێتەوە، تۆ دەبێت لە هەموویاندا ئەخلاقت تەواو بێ. بۆیە خاتو عایشە فەرمووی: ئەلەستە تەقرأ القورئان؟ تۆ قورئان ناخوێنیەوە؟ قلت بەلە. ئەو تابعیە کە سەعدی کوڕی هیشامی کوڕی عامرە فەرمووی: بەڵێ دایکجان، بەڵێ دایکی ئیمانداران، خاتو عایشە، بەردەوام قورئان دەخوێنمەوە. فەرمووی: فإن خلق النبي الله كان القرآن. دەبزانە ئەخلاقی پەیامبەری خوا محەممەد صلی الله عليه وسلم قورئان بوو. قورئان بخوێنەوە
ڕێک پێغەمبەر صلی الله علیه وسلم ببینە. واتە قورئان چی ئەمر پێکراوە کە بیکە پێغەمبەری خوا هەمووی کردووە، نەهی لە چی کراوە لە قورئاندا کەمەیکە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لە هەموو ژیانی دانایی کردووە. قورئان بوو، ئەخلاقی پێغەمبەر صلی الله علیه وسلم قورئان بوو. کەواتە بەڵێ ڕێبازی پێغەمبەر صلی الله علیه وسلم واتە پابەندبوون بە قورئان. هەر ئەوانش ئەهلی سونەتن، هەر ئەوانش سەرفرازن کە موو بە موو پابەندن بە قورئانەوە. خوای پەروەردگار خۆی لە قورئانە دەفەرمێ فالذين آمنوا به وعزروه ونصروه واتبعوا النور الذي أنزل معه أولئك هم المفلحون. سورة الأعراف آية 157. خوای پەروەردگار دەفەرمێ فالذين آمنوا به، ئەو کەسانەی کە ئیمانیان بە محەممەد صلی الله عليه وسلم یاناوە کە پێغەمبەری خوایە. یعنی ئەگەر کەسێک بڵێ لە ناخی دڵەوە بڕوام وایە کە هیچ کەسێک لەم سەرزەویەدا لە محەممەدی کوڕی عەبدوڵڵای کوڕی عەبدولموطەلیبی هاشمی قوڕەیشی لەدایک بووی مەککە و کۆچکردووی مەدینە و نێژراو لە مەدینە نییە لەم سەرزەویەدا زیرەکتر و بەتواناتر و ڕازگۆتر و ئەمینتر و سەرکردەی باشتر و پاکتر نییە لە سەرزەویدا، ئەم شاهیدە هیچ سوودێکی پێ ناگەیەنێ ئەگەر نەڵێ ئیمانم پێیەتی کە پێغەمبەری خوایە صلی الله علیه وسلم. چونکە زۆرن ئەوانەی وجدانێک لە ناخیاندا هەبووە و توانە هیچ کەسێک نییە لەم سەرزەویەدا لە محەممەدی کوڕی عەبدوڵڵاه صلی الله عليه وسلم پاکتر بێ، بەڵام پێغەمبەری خوا نییە. ئەوە هیچ سەرفرازن ناکە. ئەم شاهیدە هەمووی ڕاست و تەواوە، بەڵام لە دیوانی خوادا لە تۆ وەرناگیرێ، هیچ سوودی نییە. ئەبێ یەکەم خاڵ ئیمانت پێ بێ کە محەممەد صلی الله عليه وسلم پێغەمبەری خوایە، ئیمانت پێ بێ. دووەمیان وعەزەروه، خاڵی دووەم کە ئیمانت پێ هێنا کە پێغەمبەری خوایە صلی الله عليه وسلم، ئەمجا بە گەورەی بگری، ئەمجا تەواو ڕێزی لێ بگری، بە گەورەدانانی واتە نابێ هەر کاتێ وتت محەممەد یەکسەر دەبێ بڵێ صلی الله عليه وسلم یان عليه الصلاة والسلام یان درود و سڵاواتی خوای پەروەردگاری لەسەر بێ. بەڵام ئەوەی کە بە کوردی دەڵێن درودی خوای لەسەر بێ ئەوە نابێ. ئەگەر درود سەلامە ئەی کوا سەلاتەکە، ئەگەر سەلاتە کوا سەلامەکە. بۆیە دەمی خۆتان لەسەر ئەوە ڕابێنن، مەڵێ درودی خوای لەسەر بێ دال خا نەخێر بڵێ صلی الله عليه وعلى آله وسلم، بڵێ عليه الصلاة والسلام. ئەوە بە گەورەدانانی پێغەمبەرە صلی الله عليه وسلم، بە گەورەدانانیەتی لەبەر حرمەتی ناوی پێغەمبەر صلی الله عليه وسلم، مەگەوەی کە زمانی ڕاهاتووە شتەکان لە خەڵق قورس نەکەین، ئەها مناڵ ناوەکەی بچووک دەکەیتەوە لە زمانی عەرەبیە پێڵەن تەصغیر، ئەڵێ حەمەگیان، ئەوە ئینشاءڵڵا گونەهبار نەبوون. بەڵام لەبەر حرمەتی ناوی پێغەمبەر صلی الله عليه وسلم بە هیچ محەممەد ناوێک مەڵێ حەمە، لەبەر حرمەتی ئەو ناوە، ناوەکەی بەرز ڕاگرە. هەوڵ بدە ئەگە خوای گەورە چەند ئەولادێکی دایتێ، چەند کوڕێکت هەبوو بایەکیان ناوی محەممەد بێ. کوردی ئێمە لەخوا بەزێبێت لەوەدا پێشەنگە، کەم ماڵ هەیە محەممەد ناوی تێدا نەبێ، کەم بنەماڵەیە هەیە چەند محەممەد مەبەست ناوی پێغەمبەرە صلی الله عليه وسلم تیان نەبێ. کەواتە بە گەورە بیگرێ، ئیمانت پێی هەبێ و زۆریش لەلات گەورە بێ. هەیە ئیمانی بێ پێغەمبەرە صلی الله عليه وسلم کە محەممەدی کوڕی عەبدوڵڵاه پێغەمبەری خاتەمە صلی الله عليه وسلم، بەڵام هەزار بێ ڕێزی و بێ حرمەتی نەعوذ بالله بەو پێغەمبەرە بکرێ صلی الله عليه وسلم، دەدڵی خوا زۆری لاگەولەیە، بەڵام هەڵوێستی نییە، لە خاڵی سێیەمدا دەکەوێت. ونصروه دەبێت نەسڕەتی محەممەدیش بدەی صلی الله عليه وسلم. یعنی ئەگەر کەسێک دوژمنی محەممەد بوو صلی الله عليه وسلم بیلبیلەی چاوت بێ دەبێت بیبوغزێنی، کابرا هەموو ڕێبازەکەی دژی پێغەمبەرە صلی الله عليه وسلم، کەچی مام حاجی هەر ئەسڵەن کێشەشی نییە لەگەڵیە، هەر دەڵێ هیچ بای نەدیەوە بای بۆرانی نەدیەوە، بابەوە هەموو منهەجەکەی دژی پێغەمبەرە صلی الله عليه وسلم، تۆ چۆن پشتیوانی لێ دەکەی؟ ونەسەڕوه ئەبێ پشتیوانی پێغەمبەریش بی صلی الله عليه وسلم. وەکو لە دڵی خۆت زۆر لات گەورەیە، ئەو کەسانە لا گەورە بێ کە پێغەمبەریان لا گەورەیە، دژایەتی ئەو کەسانە بکەی کە محەممەدیان صلی الله عليه وسلم لا بچووکە وان نەعوذ بالله ئیمانیان پێی نییە، ئەوان دژایەتی ڕێبازەکەی دەکەن. خاڵی چوارەم واتبعوا النور الذي أنزل معه، ومو بمو شوێنی ئەو قورئانە دەکەون کە بۆ ئەو محەممەدە صلی الله عليه وسلم دابەزیوە.
کەواتە ڕێبازی پێغەمبەر صلی الله عليه وسلم بەڕێزان یعنی قورئان. خوا فەرمووی شوێنی قورئان کەوە تۆ لەسەر ڕێبازی پێغەمبەری صلی الله عليه وسلم واتبعوا النور، ئەم قورئانە نورە، شوێنی ئەو نورە بکەون کە بۆ ئەو محەممەدە صلی الله عليه وسلم دابەزیوە. هەر کەسێ ئەو چوار سیفەتەی تێدا بێت دڵی بەخۆی خۆش بێ، یەکسانە بەچی ئەم لایە ئولائیکە هم المفلیحون، ئەوانە سەرفرازن، ئەوانە براوەی دنیان لە سەرمەرگا شایەتمانی بە حەق دێنن، بە ئیمانەوە دەمرن، وەک کە مردن جێگایان بەهەشتا، خوا خۆی شاهیدی بۆ داون. کەواتە ڕێبازی پێغەمبەر صلی الله عليه وسلم ئەو چوار خاڵەیە کە باسمان کرد، ئیمانت پێی بێ کە پێغەمبەری خوایە و زۆر بەلاتەوە گەورە بێ و دیفاعی لێ بکە بە پێی ئەو دەسەڵاتەی کە هەتا و دژایەتی ئەو کەسانە بکەی کە دژایەتی محەممەدەکەن صلی الله عليه وسلم و موو بە موو پابەندی قورئانەکەی بی. سنەتی پێغەمبەر صلی الله عليه وسلم یعنی قورئان. ئەگە دەتەوێت سنەت جێبەجێکەی سەیری قورئان بە قورئان بخوێنەوە جێبەجێکە تۆ پابەندی ڕێبازەکەی. با هەوڵ بدەین لەسەر ڕێبازی پێغەمبەر بین صلی الله عليه وسلم بۆ ئەوەی لە مفلیحین بین. خوا بفەرمێ ئولائیکە هم المفلیحون، شاهیدی کەسی ترن ناوێتەوە سەرفرازی. ڕێبازی پێغەمبەر صلی الله عليه وسلم لە ژیانی ڕۆژانەماندا بەڕێزانی گوێ بۆ ئەم وتارە بگرن و بە وردی با هەمومان سەرنجی بدەین لە خۆمەوە بۆ جەنابتان ئێوەی بینەرانی ئازیزیش جێبەجێ بکەین واللهی لەسەر سنەتی پێغەمبەر صلی الله عليه وسلم دەژین و دەمرین. خاڵی یەکەم کە هەموو ڕۆژە لە بەیانی دەخەو هەڵدەستین و حتا خەو بەلاماندا دەباتەوە زمانمان دەگەڕێ. ئاگەر لێبێ وەغضض من صوتك، قورئان دەفەرمێ ئەمە ڕێبازی پێغەمبەر صلی الله عليه وسلم سوورەتی لوقمان ئاەتی 19 وەغضض من صوتك، دەنگت هەڵمەبڕە مەقیڕێنە، با دەنگت مناسب بێ، بە ئەندازەی پێویست دەنگ بەرزکەوە. ئەوە صفاتی پێغەمبەرە صلی الله عليه وسلم. ئەمە ڕێبازی پێغەمبەرە، هەر لە قسەکردنا دەزانی فڵان کەس پابەندی ڕێبازی پێغەمبەرە یان نا صلی الله عليه وسلم. کابرا بازارێک دەشێوێنێ، گەراجێک دەشێوێنێ، تەلەبەیە پۆلێک دەشێوێنێ، مامۆستایە قاعەیەک دەشێوێنێ، مەلای سەر مینبەری مزگەوتە مکەبەرە دەدڕێنێ، نا بە ئەندازەی پێویست. پێغەمبەر صلی الله عليه وسلم کە قسەی دەکرد قسەکانی دەتوانی بیان نووسیەوە، دەنگی بە ئەندازەی پێویست بەرز دەکردەوە. خەتیبێکی ناتق بوو، هات و هاوار و قاژ و قیژی نەبوو، فەرمووی قەت نەبووە لە بازاڕە دەنگم بەرز کرد بێتەوە. ئەهلی بازاڕیش بۆ کڕین و فرۆشتنیشی کردووە. لە خاڵی یەکەما بۆ دەردەکەوێت چێ پابەندە بە ڕێبازەکەی پێغەمبەرەوە صلی الله عليه وسلم، هەر لە قسەکردن و دەنگیدا. لە قسەکردنە ئەگەر لە لەفزەکانت بێ، وقولوا للناس حسنا، سوورەتی البەقەرە ئاەتی 83. ڕێبازی پێغەمبەر صلی الله عليه وسلم لە قورئانە ئەوەیە با لەگەڵ هەموو خەڵکیدا زمانت شیرین بێ، با قسەت خۆش بێ. جا دیقەتی وردی قورئان بکەن. لەطیفەیەکی جوان هەیە لە ئاەتی 83 سوورەتی البەقەرەدا کە خوا دەفەرمێ وقولوا للناس حسنا، لە پێش لە دوای ئەوەوە ئەمجا دەفەرمێ نوێژ بکەن و زەکات بدەن. زۆر عەجیبە. الأمر بالقول الحسن قدمه الله على الأمر بإقامة الصلاة وإيتاء الزكاة. بيجا بفرمي خواب فرمي نوێژەکەت بکە، پێشە بفەرمێ گەماوت هەبوو زەکات بدە و خێر و سەدەقاتت لەدەست بێتەوە بیدێ بە هەژاران، خوا دەفەرمێ ئاگال لە زمانت بێ. وقولوا للناس حسنا، لەگەڵ هەموو کەسا با قسەت جوان بێ، با زمانت شیرین بێ. باشە بۆ خۆ نوێژ کۆڵەکەی دینە، خۆ ئەوەی زەکات نەدا کافرە. بۆ پێش نوێژ و زەکات خوا باسی قسەی شیرینی کرد. بەڕێزان سەیری وردی قورئان کەن، لەبەر ئەوەی هەر کەسێک زمانی زبر بوو، قسەی تاڵ بوو، دائیمە دڵی خەڵکی عەزیەت دەدا، هەر خەڵک خۆی لێ دەشادەوە لە ترشی زمانە پیس و زبرەکەی، دائیمە زمانێکی بڕندەی وەکو شمشێر خەڵکی پێدەبڕێ، وەڵڵەهی نوێژەکانیشی بەڕێک و پێیچکا بە فیڕۆیان دەدا، چونکە ئەوەندە دڵی خەڵکی شکاندووە، ئەوەندە دڵی خەڵکی عەزیەت داوە، نوێژەکانی هەموو دەڕۆن بۆ ئەو خەڵکی کە لە قیامەتا یەخەی دەگرن. ئەوە زانیت چۆن دڵت دەتکردم، وەڵڵە قسەی وا هەیە بەڕێزان 50 ساڵ لە دڵ تا دەمێنێتەوە، ئەوەندە شکیانەرە. بۆیە خوا دەفەرمێ پێش نوێژەکەت ئاگال لە زمانت بێ، پێش زەکاتەکەت خێر و سەدەقاتت ئاگال لە زمانت بێ، هەروەها خێر و خێراتێک بە زمانی زبر و ڕوشێنەر بەتاڵ دەبێتەوە. لا تبطلوا صدقاتكم بالمن والأذى، ئەمانە هەر بە زمان دەکرێن، هێندە منەتی لەسەر خەڵکەیە و هێندە ئازاری خەڵک دەدا بە زمانی، هەرچی خێر و خێرات و زەکاتە هەموو بەتاڵ دەبێتەوە. بۆیە ڕێبازی پێغەمبەر صلی الله عليه وسلم یعنی زمانی شیرین، یعنی دڵی نەرم و میهرەبان. ولو كنت فظا غليظ القلب لانفضوا من حولك،
پەروەردگار خۆی دەفەرمێ ئەی محەممەد صلی الله عليه وسلم ئەگەر تۆ زمانت زبر و قسەت تاڵ و دڵت ڕق بوویایە یەک سەحابی لەو ئازیزانەی کە خۆیان بە قوربانت دەکەن بە دەورتەوە نەدەما. کەواتە ئەگەر کەسێک دەیەوێت لەسەر ڕێبازی پێغەمبەر بێ صلی الله عليه وسلم خۆی ناو دەنێ مەلایەک لەسەر ئەهلی سونەتم ئەبێ زمانت نەرم بێ کاکە، زمانت نەرم بێ، نەک هەرچی لەسەر مەزهەبەکەی تۆ نەبوو، هەرچی لەگەڵ تۆ نەبوو یەکسەر لعنەتی لێ بکەی بەخوا هەیەم بانکخوا بە حساب مەلایە دیفاع لە سنەت دەکا ڕۆژ حتا ئێوارە ئیشی ئەوەیە ئەگەر لعنەتی ئەڵڵا لێ بێ ئەی لعنەتی ئەڵڵا لە فڵان کەس بێ. ئەمە ڕێبازی پێغەمبەر نییە صلی الله عليه وسلم. پێغەمبەر صلی الله عليه وسلم ڕێبازەکەی خوا دیاری کردووە لە قورئانە، خۆ قسەی من و تۆ فڵان عالم نییە. محمد رسول الله والذين معه چی؟ الشداء على الكفار رحماء بينهم. بەرامبەر بە کافرانێکی سەرسەختی دژ بە ئیسلام تونند و تیژن، بەڵام لەگەڵ هەموو ئیمانداراندا ببەزێ و نەرمونیانن. ئێستا کابرا ناوی خۆی ناوە ئەهلی سنەت لەگەڵ هەموو کافراندا ماستاوچی و کۆیلەیە، بەرامبەر بە مسلمانانی ئەهلی قیبلە زمانی زبرە. لەو سەری دنیا مسلمانێک کە عیزەتدار هەبێت لێرەوە لە کوردستان دژایەتی دەکا، کەچی لە دەرەوە و لە ناوە کۆیلە و ماستاوچی ئەو هەموو دەسەڵاتە دز و گەندەڵەیە. خۆشی ناودنێ ئەهلی سنەت قورئانە، قورئانەکە سەنگی مەحەکە چێ لەسەر ڕێبازی پێغەمبەرە صلی الله عليه وسلم. یان هەر کەسێکی کابرا بەدڵ نەبوو یەکسەر پێی دەڵێ نەفام، ئەوە نەفامێک وای گوت، نەزانێک وای گوت، بیدعەتچیەک وای گوت. هەر یەک منهەجە، ئەوەی لەگەڵ ئەو مامۆستایی نەبێت نەفامە، نەزانە، مبتەدیعە، بیدعەتچیە، سەرلێ شێواوە، گومڕایە، فاسقە، دەبێت لەگەڵ مامۆستاکەی ڕەوتی ئەویبی لەگەڵ ئەوەی تریان نەبی. نەخێر وەڵڵاهی وانییە. پێغەمبەر صلی الله عليه وسلم ڕێبازەکەی ئەوەیە ڕێز لە هەموو کەس بگرە، زمانت شیرین بێ. پێغەمبەری خوا صلی الله عليه وسلم سەرنجی نامە و نووسراوەکانی بدەن کە بۆ سەرۆک و پاشاکانی وڵاتانی ناردووە، دەبینین چۆن ڕێزی لێگرتوون، بە نازناوی جوان بانگی کردوون. بۆ نمونە لە نامەیەکیدا بۆ نەجاشی حەبەشە دەفەرمێ من محمد رسول الله إلى النجاشي ملك الحبشة. لمحمد نێراوی خواوە بۆ مقەوقەسی کوڕی گەورەی قیبتیەکان لە نامەیەکی تردا بۆ هێرقەل. پێغەمبەر صلی الله عليه وسلم كمان هم الحديث صحيح هاتون دفرمي من محمد عبد الله ورسوله إلى هرقل عظيم الروم. لمحمد بندون الراوي خواوا بو قوري رومكان بو هرقل قوري الروم بو كسرى كان مدن سيدة فرمي من محمد رسول الله إلى كسرى عظيم فارس. لمحمد الراوي خوا بيغمبري خواوا بو كسرى قوري فارسكان. بەڕێزان ئیمانداران دیقەت بدەن بە وردی سەرنجی ئەم نامانەی پێغەمبەر بدەن کە صلی الله عليه وسلم نووسیونی، وە کەسانێکی نووسیوی کە موسڵمان نین، کە دژایەتی ئەهلی ئیسلامیشیان کردووە، کە زۆر خۆیان بە گەورە زانیوە، بەڵام مەیدانی گفتوگۆیە، مەیدانی بانکخوازیە، خۆ مەیدانی شەڕەشمشێر نییە. ئەم نامانە دیقەتیان بدەن. پێغەمبەری خوا صلی الله عليه وسلم چەند بە ئەدەب و ڕەوشتی بەرزەوە ئەو خەڵکانە دەدوێنێ کە باسی خۆی دەکا وەکو بەندەیەک لە عەبدی خوا، من عەبدی خوام، وەکو پێغەمبەری خوا پەیامبەری خوا خۆی ناو دەبا، بۆ ئەوەی ئەوان وا هەز نەکەن ئەم پیاوە دەیەوێت کورسی و دەسەڵاتەکان لێ داگیر بکات. هەر لەوێ وەک خەڵک هەمووی دیفاع لە کورسەکەی دەکات. پێغەمبەری خوا صلی الله عليه وسلم دەفەرمێ من بەندەی خوام، من پێغەمبەری خوام، وا مەزانە تەماحم لە کورسەکەی تۆدا هەیە، بەس ئەوەندەت پێ دەڵێم ئیماندار بە عەدالەتت هەبێت، دادپەروەر بە میلەت مەچەوسێنەوە، دڵیان ڕادەکێشێ، یان ململانێ و ڕکەبەرایەتی دەسەڵاتەکەیان دەکات، بەڵام کە ناوی ئەوان دەبات بە گەورە و پاشا ناویان دەبات، چونکە دەزانێت ئەوان وایان پێخۆشە، ئەو سەرۆک و دەسەڵاتدارانە حەز دەکەن بە ناوی گەورە ناویان بێنی، بەو نازناوانە بانگ بکرێن. ئەویش لەمەدا بێدڵیان ناکات، تەنها بە خاتری ئەوەی دڵیان نەرم بێت و گوێ بۆ پەیامی خوا بگرن و خۆیان و گەلەکانیان لە سزای سەختی دوا ڕۆژ ڕزگار بن. جا خۆشەویستان، ئەمە ئاکار و ڕەوشتی پێغەمبەرە صلی الله عليه وسلم و ئەمە ڕەفتار و ڕێبازی پێشەواکەمانە صلی الله عليه وسلم لەگەڵ خەڵکانێکی خوانەناس دژ بەدین. ئایا ئێمە نیو ئەوەندە ڕێز لە یەکتر دەگرین لە کاتێکە ئێمە هەمومان مسڵمانین،
برای یەکترین بانگەشەی ئەوە دەکەین کە شوێنکەوتووی پێغەمبەری خوای صلی الله عليه وسلم. وڵامی ئەم پرسیارە بەجێ دێڵم بۆ خۆمان بە هەر یەکێک لە ئێمە ئەم پرسیارە لە خۆی بکا و بزانین ئێمە تا چەند لە کاتی گفتوگۆ و بیر و ڕاگۆڕینەوە و بانگەوازدا ڕێزی کەسی بەرامبەر دەگرین. ئەگەر واین با سوپاسی خوا بکەین کە هیدایەتی داوین، ئەگەر واژ نین با بە خۆماندا بچینەوە و خۆمان چاککەین، چونکە هەرگیز بانگەواز و ئامۆژگاری بە زمان بە قسەی زبر و گوتەی ناشرین ناکرێت. هەرگیز خەڵک گوێ لە زمانی ڕوشێنەران ناگرێت. بە پێچەوانەوە بە زمانی شیرین و هەستی پڕ لە دڵسۆزیەوە دەبێت ئامۆژگاری خەڵک بکەیت. دەبێت هەمیشە ئەوەیش لە یاد نەکەین ئەگەر بەهۆی قسەیەک یان هەڵوێستێکی ناشرینی ئێمەوە خەڵک لە دین تۆرا و لاڕێ بوو یان وازی لە سونەتێک یان کارێکی چاکە هێنا، ئەو کات بەرپرسیارەتی قیامەتی ئەو لاڕێکەوتنەی خەڵکی دەکەوێتە ئەستێ ئێمە و ئێمەش باجەکەی دەدەین. لە بری چاکە و خێر خراپە و سزامان توش دەبێت پەنا بەخوا. کەواتە خاڵی یەکەم لە ڕێبازی پێغەمبەر صلی الله عليه وسلم بریتیە لە ڕووی خۆش زائیدەن زمانی شیرین. خاڵی دووەم بۆ ئەوەی لەسەر ڕێبازی پێغەمبەر بین صلی الله عليه وسلم ئەبێ مەجلیسەکانمان لە غیبەت پاک بێ. ولا یغتەب بعضکم بعضا، سوورەتی الحجرات ئاەتی 12. لە پاژملە بە قسەیەک کە بەرامبەر کە بیستەوە ئازاری پێ بخوا و دڵی پێی بێشێ باسی یەکتر مەکەن، غیبەتی یەکتر مەکەن. نەک ئەهلی سوننەت بی و بەردەوام خەریکی باسکردنی مسلمانان بی. بەخوا هەیە خۆی بە ئەهلی سوننەت و جەماعەت دەزانێ، بەردەوام ئەهلی سوننەت فەرمودەی پێغەمبەر صلی الله علیه و سلم بە حساب بۆ خەڵک دەخوێنێتەوە ئیش و کاری بە زەممی مسلمانانە. ئەوەی چونکە تۆنها لەگەڵ تۆ نیم، لەگەڵ ڕەوتەکەی تۆ دانیم، مەرحەبایی تۆم لە نزیکەوە نەکرد بێ دژایەتی تۆ دەکا. جا ئینسان کە غیبەتی نەکرد بە دڵنیاییەوە بوختانەوە بۆ کەس ناکە و حەزی لە قسە هێنان و بردن نییە و واز لە قال و قیل و وتی وتی دێنێ. سێمیان لە کاتی ڕۆیشتنە لە ڕێبازی پێغەمبەر صلی الله عليه وسلم دەردەکەوێ ولا تمشي في الأرض مرحا، بەلوت بەرزیەوە بە ڕێگادا مەڕۆ. هەیە کە بە ڕێگادا دەڕۆ باڵەکانی ئەوەندە فش دەکاتەوە، هەیە بە ئۆتۆمبیلەکەی ئەمڕۆ لە ڕۆیشتنەکەتا دەردەکەوێ بەسەر خەڵکا دەشکێنێتەوە تەقەڵ لێ دەدا بەنا یاسایی پێچەوانەی یاساکانی لێخوڕین و هاتوو چۆ دەڕوە. ئەوە ئەگەر ئێستا لە عمرێ هاتوێتەوە لە خزمەت گۆڕی پێغەمبەر بوو بێ صلی الله عليه وسلم دڵنیا بێت لە منهەج لای داوە. ئەمە ڕێبازی پێغەمبەر نییە صلی الله عليه وسلم. ئەوانەی پابەندی منهەجی پێغەمبەرن صلی الله عليه وسلم، هەم ڕۆیشتنی پێیان هەم ڕەفتاریان لە کاتی لێخوڕینی ئۆتۆمبیلا دەرەکەوێت. هەروەها لە ڕوانیندا ولا تمدن عينيك إلى ما متعنا به أزواجا منهم زهرة الحياة الدنيا لنفتنهم فيه ورزق ربك خير وأبقى. سورة طه آية 131 پروردگار باسی منهجی پێغەمبەر دەکات صلی الله عليه وسلم. خاڵی چوارەم ئەوەیە لە ڕوانینتدا ئەوەندە مەڕوانە بۆ سەرۆت و سامانی خەڵکانی خوانە ناس. والله خەڵک بێدین بوو، منیش بەهۆی دینەوە نەبن دیوارم نەموچەیەکی کەم بۆ بڕایەوە نەپیاوم پیاوم پێ نەکوژرا لە بەرخاتی خواتر بۆیە ژیانم وایە. ئەوە مەڵێ مەڕوانە بۆ ژیانی بێدینانێک کە بە پارەی گەندەڵی بە پارەی دزی بە پارەی نەوتی ئەم وڵاتە خۆیان پێگەیاندووە. بڵێ وەرزق ڕەبیکە خەیر وەئەبقا، ڕزقێکە خوای پەروەردگار بە حەڵاڵی بۆی ناردووم، ڕەنجی شانی خۆمە، ئەو پارەی وەرم گرتووە پێی مرتاحم، وجدانم پێی ئاسوودەیە، خزمەتم لە بەرامبەرا کردووە، ئەوە خەیڕون، ئەوە زۆر باشترە، ئەو کەمە پڕبەرەکەتە وەئەبقا. بەخوا ئەمەی من درێژەی دەبێ، بەڵام ئەوەی ئەو ئاخری سەری دەخوا، خۆ بەجێی دیاڵێ، خۆ لە قیامەتە حسابی لەسەرە. ئەوانەی هەڵگری ڕێبازی پێغەمبەرن صلی الله عليه وسلم بە کەمێکی خۆیان قەناعەتیان هەیە واگە بۆشیان گونجا بە حەڵاڵی هەوڵی زۆرترینیش دەدەن بۆی وەکو وەریان گرتووە بشبەخشن دەستێکی شتێرکەن. لە خاڵێکە کە دەگاتە سەر گوێ پێغەمبەر صلی الله عليه وسلم منهەج و ڕێبازی ئەوەیە خاڵی پێنجەم ولا تەجەسەس و قەت جاسوسی بەسەر خەڵکەوە مەکە، نامەردیە. ڕێبازی پێغەمبەر صلی الله عليه وسلم دوورە لە جاسوسی کردن. هەروەها لە بواری خواردن و خواردنەوەدا ئەوانەی لەسەر ڕێبازی پێغەمبەرن صلی الله عليه وسلم دروشمیان ئەم ئاەتەی سوورەتی الأعراف ئاەتی 31 وكلوا واشربوا ولا تسرفوا، بخۆ بخۆوە حەڵاڵ بخۆوە، بەڵام ئیسراف مەکە، زیادەڕەوی مەکە.
کەواتە تۆ لە خزمەت قورئاندا بە. خاڵی حەوتەم کە خاڵێکی زۆر گرنگە، هەر کەسێ دەیەوێت لەسەر ڕێبازی پێغەمبەر بێ صلی الله عليه وسلم العدل والإنصاف مع العدو والمخالف وإن كان كافرا ناقش الأفكار ودع الشخصيات، دادپەروەری و وجدان و ئینساف بەرامبەر بە دوژمنان و نێرانیشت کە لەبەر خوا دژایەتی دەکەن، تۆ لەگەڵیان دادپەروەر بە. ئەگەر کافریش بن تۆ مناقەشەی فکر بکە، واز لە شەخص بێنە. ئێمە وەکو مسلمان ئەوانەی لەسەر ڕێبازی پێغەمبەرن صلی الله عليه وسلم ئەبێ واز لەوە بێنن دوژمنایەتی فڵان شەخص دەکەن، نەخێر ئێمە نەیارین بە فڵان فکری لادراو لە ئیسلام و لە ڕێبازی پێغەمبەر صلی الله عليه وسلم. ئەمەش لە شوێدا هەیە بەڕێزان، لە قورئاندا هەیە لم يذكر القرآن اسم منافق واحد، لە هەموو قورئانە خوا ناوی یەک منافقی نەهێناوە، بەڵام باسی صفاتیان دەکا. ئەمجا ئەو خوای پەروەردگارە فێری عدل و ئینصافمان دەکا، نافەرمی هەرچی منافقام صفەتە خراپەی تێدایە، نەخێر. سوورەتی التەوبە ئاەتی 75 بخوێنەوە. ومنهم من عاهد الله، لەناو منافقەکاندا هەیانە پەیمان دەدا بەخوا ئەگەر سەروەت و سامانم هەبێ خێر و خێراتی زۆر دەکەم. خوا نافەرمی هەموویانوان و هەموو منافقن دەفەرمێ ومنهم سەیری وردی قورئان کەن هەندێک لە منافقان. بە من و بە تۆش دەڵێ ئەگەر ڕاست دەکەی ئەهلی سنەتی و لەسەر ڕێبازی محەممەدی صلی الله عليه وسلم قەد مەڵێ فڵان گروپە هەر هەموویان، نابڵێ هەندێک لەوان. دیسانەوە سەیریکە قال ومنهم ولم يعمم رغم أنهم منافقون، هەمووی گشتگیر نەکردن. ئێستا مسلمانی وا هەیە دەڵێ ئەوەی لەم گروپەی مندانە بێ ئەوەی تری هەمووی گومڕایە، نابڵێ هەندێک خەڵک لەو گروپە ئەگەر لەگەڵ ئێمەش نەبن وڵای ئەم سیفەتیان خراپە. قورئان دەفەرمێ ومنهم الذين يؤذون النبي، سوورەتی التەوبە ئاەتی 61. هەندێک لە منافقەکان هەن ئازاری دڵی پێغەمبەر دەدەن صلی الله عليه وسلم. خۆ هەرچی منافقە ئازاری پێغەمبەری داوە، بەڵام هەندێکیان کەس دەقن. خوا دەفەرمێ ومنهم هەندێک لەوانە، اینجا ناویشیان ناهێنێ، ڕسمیشیان دانانێ، زەربیشیان بەسەردا ناهێنێ، دەڵێ هەندێک لەوانە ئەم سیفەتە خراپەیان تێدایە کە ئازاری دڵی پێغەمبەر دەدەن صلی الله عليه وسلم. بۆیە شوێنکەوتوانی ڕێبازی پێغەمبەر صلی الله عليه وسلم هەمیشە کە قسە دەکەن دەڵێن بەشێک لە فڵان گروپی نەیار، ناڵێن بە گشتی هەموو خەڵکی. هەشتەمیان وەفادارن لەگەڵ هەر کەسێک کە چاکەی لەگەڵ کردبن، هەر کەسێک لەگەڵ ڕێبازی پێغەمبەر بێ صلی الله عليه وسلم یەکێ لە نیشانەکانی وەفاداریە بەڕێزان. یەک کەسێک چاکەی لەگەڵ کردبی دەبێ وەکو پێغەمبەرەکە صلی الله عليه وسلم وەفادار بی. لە بەدردا کاتێک کە پێغەمبەر صلی الله عليه وسلم چوو بۆ جەنگی بەدر، لەو کاتەدا کە ڕەحم و بەزەیی نییە، فەرمووی من لەقیە ئەبا بەحتەری بنی هیشام فلا یقتله، هەر کەسێک ئەمڕۆ تووشی ئەبا بەحتەری کوڕی هیشام بوو نەیکوژێ، خۆی لێ پارێزێ، نەیکوژن. وتیان بۆ؟ فەرمووی لەبەر ئەوەی لە کاتی مەککەدا چاکەی لەگەڵ کردوین. ئەو سەحیفەیە کە بۆ گەمارۆی ئابووری خستنە سەر ئێمە 3 ساڵ نووسرا بوو، ئەو دەستی لە هەبوو لە بەتاڵکردنەوەیدا، قسەی خێری بۆ کردوین. ئەمڕۆ هەر کەسێ تووشی بوو نەیکوژێ. دوای جەنگی بەدر یادی مطعیمی کوڕی عەدی کردەوە، فەرمووی ئەمڕۆ زیندوو بوویایە، تەکلیفی لێ بکردمایە لەبارەی 70 دیلی جەنگیەوە لەبەر خاتری ئەو ئازادم دەکردن، چونکە ئەو ڕۆژەی لە تائیف گەڕامەوە پیاوێکی مرد بوو، بە خۆی و بە کوڕ و قەومەکەیەوە دیفاعی لە من کرد و پەنایدا. ئەمڕۆ چاکەم دەدایەوە 70 دیلی کافرم لە پێناوی ئەوە ئازاد دەکرد ئەگەر زیندوو بوویا و تەکلیفی بکردایە. بۆیە ئەهلی سنەت و جەماعەت وەفادارن بەرامبەر بە خێزانی خۆیان. بۆ نمونە خاتو خەدیجە کە جەنابتان ئێوەی ئامادەبوو، ئێوەی بیستەران و بینەران هەموو بیستوتانە دوای وەفاتیشی چۆن وەفادار بوو بەرامبەر بە خاتو خەدیجە و بەرامبەر بە هەموو هاوسەرانی تری. نەک ئەمڕۆ کابرا خۆی ناوە ئەهلی سوننا سێژن تەلاق دەدا و چوارژن دێنێ و ئەو تەلاق دەدا و ئەو دەخوا و وەکو گورگ بەناو خێزانەکان کەوتووە. ئەمە ئەگەر خناوی خۆی بنێ ئەهلی سنەت، ڕەفتارەکانی ئەهلی سنەت و ڕێبازی پێغەمبەر نیە صلی الله عليه وسلم، ڕێی وەفاداری. لە خاڵی کۆتاییدا بەڕێزان ئاگامان لێبێ شێ لەسەر ڕێبازی پێغەمبەر نیە صلی الله عليه وسلم. ئەو کەسەی خۆی لە مسلمانان جیا دەکاتەوە، گروپێک جیا دەکاتەوە، ئەڵێ ئەمە گەراجە، ئەوەی لەگەڵ ئەم گروپەی من بێ، ئەوەی لەم مزگەوتەی من نوێش بکە، ئەوەی گوێ لەم تەلەڤیزۆنەی من بگرێ، ئەوەی لەگەڵ ئەم ڕەوتەی من بێ، ئەویش بەز من، ئەوە بەهەشتیە. ئەوەی لەگەڵ ئێمە نەبێ، 1000 جار نێوچەوانت بە بەرماڵەوە بڕوە لە سوزدەیە بمریت و هەر جەهەنەمی.
ئەوانە لە پێغەمبەر نین صلی الله علیه وسلم. دەکرێت تۆ بڵێ ئێمە گروپێکین کۆمەڵە مسلمانین لەسەر ئەم پەیڕۆ پرۆگرامە کۆبووینەوە خزمەت بە ئیسلام دەکەین بەڵام بەشێکین لە مسلمانن وقال إنني من المسلمين الحمد لله منیش لە کۆڕی گەورەی مسلماناندا وڵی خۆم لە خەڵک بە چاکتر و گەورەتر نازانم بەڵام ئومێدەوارم ڕەفتارەکانم لە خەڵکی باشتر بن خەڵک بۆ چاکە چاوم لێ بکە ئەمە قەیناکە بەڵام بڵێ ئەوەی لەگەڵ من نەبێ ئەم گەراجە ئەوەی لەم مزگەوتەدا ئەهل نەبێ ئەوەی لەگەڵ ئەم گروپەی من نەبێ هەمووی جەهەنەمیە والله بشد بپیغمبر ونامنا صلى الله عليه وسلم نص قرآن إن الذين فرقوا دينهم وكانوا شيعا لست منهم في شيء اواني دين اسلاميان پارچە پارچە کرد خۆیان جا کردەوە و قەتیس کرد لە گروپێکە ئەڵێ یان لەگەڵ من یان گومڕایی ئەوانە لست منهم في شيء ئەوانە هیچ پەیوەندیان بە تۆ نییە سوورەتی الأنعام ئاەتی 159 بۆیە ئاگامان لێبێ دەکرێت جەنابەت ناوێکت هەبێ دروشمێکت هەبێ ڕێکخراوێکت هەبێ خزمەت بە مسلمانان بە گەل و نیشتیمانەکەت بکەیت لە ژێر باکگراوندی ئیسلامدا بەڵام عەرزم کردن دەبێ بڵێ وقال إنني من المسلمين من لەناو کۆڕی مسلماناندا بەشێکم نەک ئەوەی لەگەڵ من نەبێ نابێت سەلامیشی لێ بکەم ئێستا دەڵێ ئەوەی لەگەڵ منە نەبێت سەلامی لێ نەکەی سەلامی لێ بکەی دەرت دەکەم ئەوەی لەگەڵ من نەبێت لە تەلەڤیزۆنەکەی منەوە نابێت وتاریشی لێ بدرێ ئەمە زۆر خراپە ولا تكونوا من المشركين من الذين فرقوا دينهم وكانوا شيعا كل حزب بما لديهم فرحون سورة الروم آيات 132 لمشركا كان نبي مشركا لوني بده پرسته قبر ده پرسته هر کسی کوا اسلامی پارچە پارچە کرد تەنها و تەنها خۆی پێڕاز بوو ئەوەی لەگەڵ ئەو نەبوو مەدحی ئەوی نەکرد لەگەڵ گروپی ئەو نەبوو جەماعەتی مزگەوتی ئەو نەبوو جل و ڕیشی وەکو ئەو نەبوو ئەوەی تری بڵێ هەمووتان گومڕان و سەرگەردان و جەهەنەمین ئەوە زۆر بەڵایەکی گەورەیە دەچێ ڕیزی مشریکینەوە چونکە دینی ئیسلامت پارچە پارچە کرد ئەو کاتە كل حزب بما لديهم فرحون نەدگوت ئەوەی لە لای ئەڵڵایە وتت ئەوەی لە لای منە نەخێر ئەم قورئانە من لێ حاڵی بووم جەنابیشت لێ حاڵی بووی والله تۆش ڕاستی ئەهلی ئەو مزگەوتەش ڕاستن ئەهلی ئەو تەلەڤیزۆنەش ڕاستن بە ئیزنی خوا هەمومان ئیسلامە گەورەکە پێک دێنین بەڕێزان ئیسلام چەترە لەژێر ئەم چەترەدا من لەم گۆشەیە دانیشتوم جەنابەت لەو گۆشەیە دانیشتووی تۆ بەڕێزیش لەوێ دانیشتووی بەڵام هەمومان جێمان بووەتەوە لەژێر ئەم سەقفەیە ئیسلام ئەو ئومەتە گەورەیە کە هەر یەکێک لە ئێمە دەگرێتەوە بە ئیزنی خوای پەروەردگار ئاگامان لێبێ هەیە لە مزگەوتە سەلام لە خەڵک ناکە پەنا بەخوا لە مزگەوتە نوێژ لە تەنیشتەوە کردو سەلامت لێ ناکە بە ئەهلی بیدعەت دەزانێت بە مبتەدیعەت دەزانێت بە گومڕات دەزانێت جات بێدەسەڵات و ترسنۆکە ئەی ناوەکو گروپە تونڕەوەکان هەر سەریشت دەبڕێ شایەتمانت پێدێنێ ئەمجا سەرت دەبڕێ بەس ئێستا دەسەڵاتی نییە و ئێستا ترس و لەرزی لە دڵایە بەڵام بەرامبەر بە ئەهلی کوفر و نیفاق و دووڕووی و عەلمانیەت و ئەوانە دەست دەسەرسنگ ئەوەندە چەماوەتەوە دژمنی ئەهلی ئیسلام و مسلمانان بەداخەوە خۆشی بە شوێنکەوتوی ڕێبازی سەلەفی ساڵح و ئومەتی ئیسلامی دەزانێت نەخێر ڕێبازی پێغەمبەر صلی الله عليه وسلم ئەوەیە من مسلمانم و ڕێز و خۆشەویستیم هەیە بۆ تێگڕای مسلمانانی ئومەتی محەممەد صلی الله عليه وسلم دوو ئاگاداری گرنگ لە کۆتایی وتارەکەدا یەکەمیان بزانین خواردن و جلوبەرگ و پێڵاو و سەرجەم کەلوپەلی خان و ناوماڵ و چەکەکانی پێغەمبەر صلی الله عليه وسلم ئەگەر کەسێک وەکو ئەوانە بکە باوەڕتان هێستا کە لە حەدیثە نووسراوە پێغەمبەر صلی الله عليه وسلم حەزی لە شلەی کولەکە بۆ من لە ماڵەوە حەزم لێتی بەس لەبەر خۆشەویستی پێغەمبەر صلی الله عليه وسلم تۆ ئەو جلت حەز لێ لەبەر خۆشەویستی پێغەمبەر صلی الله عليه وسلم نوری عەلا نور بەڵام مەیکە بە سنت مەڵێ ئەگەر ئەمە نەکەم ئەجرم دەست ناکەوێ یان ئەگەر بیکەم ئەجری زیادەم دەست دەکەوێت چونکە ئەمانە پێغەمبەر صلی الله عليه وسلم لەو ژینگەی کە تێیدا ژیا وەکو کاروباری دنیایی کردوونی وەکو بەشێک لە خواپەرستی و عیبادەت نەیکردوون ئەگەر پێغەمبەر صلی الله عليه وسلم لە کوردستان بژیایە جلی ئامڕاخانی لەبەر دەکرد بەڵام لە عەرەبستانە هەموو خەڵک دزداشە و عەگال و عەبای لەبەرا بووە ئەتر ئەوە بەشێکە لە جلوبەرگی ئەوێ ئەگەر پێغەمبەر صلی الله عليه وسلم لە سیبریا بژیایە نعلی لە پێ دەکرد توخوان بە ئێوە دەڵێم توخوان لە سیبریا رووسیا بژیایە بە نعلەوە دەتوانی بڕۆی مقاچەکانت هەڵدەوەی لە سەخۆڵە بەڵام تۆ لە عەرەبستانە لە ناو مەککە و مەدینەدا عادەتەن خەڵک نعلی لە پێ کردووە کەواتە نعل لە پێکردن مەخە بە سونەت خۆگەل لە بەخاتی پیامبەر صلی الله علیه و سلم وادەکەی مبارەکت بێ بەڵام وا مەزانەوەی وای نەکرد تەرکی سونەتی کردو ئەمە غەڵەتە پێغەمبەر صلی الله عليه وسلم لە مەککە و مەدینەدا خورما
خواردنی ئەساسی ئەوەیە حەزی لە خورما بووە ئەگەر لە کوردستان بووە گوێزی حەز لێ دەبوو گوێزی دەخوارد تۆ ئەگە خورمات حەز لێ لەبەر خاتی پێغەمبەر صلی الله عليه وسلم یەخوا مبارەکت بێ و نۆشی گیانت دەبێ بەڵام مەیکە بە سنەت بەسەر خەڵکەوە ئەمانە کۆمەڵشتن خانوەکەی ئەوەندە بەرز ئێستا موتارم گوێ لێ بوو پێغەمبەری خوا صلی الله عليه وسلم کە سەری ڕاست کردوتەوە خەریبە سەری لە سەقفی خانوەکەدا کاکە زۆربەی خانووی ئەو خەڵکە وا بووە سەردەمە ئەی بۆ خۆ لە سێقاتە ئەی بۆ خۆ سێ چوار ماڵت هەیە ئەمانە بە پێی زەمەن دەگۆڕن وەڵا پێغەمبەر صلی الله عليه وسلم بە دەست خواردوێتی من نایە بە کەوچک نان بخۆم ئەو کاتە زۆربەی خەڵکی عەرەب بەدەست نانی خواردووە وەڵا پەنجەی لەستۆتەوە دە پەنجەکان نەلێسمەوە نابێت تۆ گەوات کرد باشە بەڵام مەیکە بە سوننە دەمانە کۆمەڵت دابوو نەریتن پەیوەندیان بە ژینگەکەی خۆیەوە هەیە نووسەر و بیرمەندی ئیسلامی مامۆستا عەلی باپیر لە کتێبەکەی خۆیدا بەناوی سنەتی پێغەمبەر صلی الله عليه وسلم لە نێوان کەمتر خەمی و زیادە ڕەویدا ئالەو کتێبەدا باسێک دەکات دەڵێ کاتێک کە چوون بۆ ئەڵمانیا ساڵی 2012 کابرایەکم بینی تازە موسڵمان بوو منیش پیرۆزبای موسڵمان بووم لێ کردوتم ئەمە ناوی چییە وتیانەوە ناوی یوحەنا بووە ناومان ناوە یەحیا وتم دەی مبارەکە بەڵام دیقەتم دا کوڵاوێکی سپیان لەسەری کردبوو جزداشەیەکیان لەبەر کردبوو جووتیانە عەلیان لە پێ کردبوو وتم ئەیە بۆ ئەم هەیکەلەوە ئەمە خەڵکی کوێیە وتیان وەڵا خەڵکی ئەڵمانیایە ئەمە لە بەرلین کە بینیێتی بەرلینی پایتەختی ئەڵمانیا وتم بۆ واتان لێ کردووە وتیان وەڵا لەبەر سنەتی پێغەمبەر صلی الله عليه وسلم کوڵاوێکی سپیمان لەسەر کردووە جزداشەیەکی عەرەبیمان لە پێ کردووە جووتیە نەعلیشمان بۆ کڕیوە مامۆستا عەلی باپیر دەڵێ پێم وتن کاکە وەڵڵاهی بەڵێ ناوەکەتان گۆڕی لە یوحەنا بووە یەحیا مبارەکە بەڵام ئەمە سنەت نییە فەقیرە خەڵکی ئەڵمانیا چاکەت و پانتۆڵ و کراس و تیشێرتی لەبەرایە تۆ جزداشە لەبەر کردووە وەڵای دوو ڕۆژێکە بەم جلانەوەی دارە ناکە یا زەرور نییە کوڵاوێکی سپی فەقیرە هەر لەسەرا بێ دەسە ئیشوکاری سنەت نییە بە نەعلەوە بڕۆ بەسەر ئیشوکارەکەی بە بازاڕە بسۆڕێتەوە ئەمە خەڵکی ئەڵمانیا دەبێت جلوبەرگی خۆی لەبەرکە مادەم جلوبەرگەکە لە چوارچەوەی شەریعەت دەرنەچێت بەنسبەت پیاوانەوە بۆیە ئاگامان لەو خاڵە بێ هەندێشت هەیە نەیکەین بە سنەت ئەمانە پێغەمبەر صلی الله عليه وسلم لە ژیانی خۆیدا وەکو ئەو ژینگەی تێدا ژیاوە ئاوا کردوێتی خاڵی دووەم و گرنگ ئەوەیە لەسەر سنەت دڵی خەڵک عاجز نەکەین ئێستا وا هەیە لەسەر بەجێهێنانی سنەتێک مانیعی نییە تەرکی عەلاقە لەگەڵ جەنابتا بکە ئەبێ ئاگامان لێ بێ سنەت بۆ خۆشەویستیە واگەر کەسێک نەیکرد بە زمانی شیرین لە پەناوە جیایکەوە خۆشەویستی خۆتی بۆ دەرببڕە حەدیثەکەی بۆ بخوێنەوە قەناعەتی پێ بکە کە ئەمە سنەتی پێغەمبەرە صلی الله عليه وسلم بەڵام لە فەیسبووکە جنێوی پێ مەڵێ و بۆ سیواکت پێ نییە بۆ ڕیشت نییە بۆ فڵانشتن نییە هەی لەعنەتی خوال لێ بێ ئەوە نابێ ئەوە تێنەگەیشتنە و ئەو موسڵمانانە کە ئەوە بە توندی باوەش بە حیساب بە سنەتا دەکەن واللهی ڕۆژێک خۆیان گەڵتەیان بە خۆیان دێ مسلمانانێک سەردەمی نەوەتەکان مسلمانان زۆر بە عیزەت بوون بەڵام بەو توندیە بزانە چۆن هات نەدواوە ئەمە قسەی من نییە قسەی کابرایەکی بە ئینسافی ئیسلامی سەرکردەی ئەو ڕابوونە ئیسلامی ئەو کاتوی ئێستاشە کابرایەکی بە ئینساف مامۆستا تۆفیق کەریم کتێبێکی هەیە ئەدەبی گاڵتە و گەپ قسە خۆشەکانی تێدا نووسیونەوە و بە زۆر بە ئینسافیشەوە مامۆستا تۆفیق هاتووە پەنجەی خستووەتە سەر ئەو غەڵەتانەی کە ئەهلی ئیسلام خواست لە کاتی عیزەتی مسلمانان و ئیسلام خوازاندا هەڵەیان کردووە ئەوانەی ئێستاش ئاواتوندن بە ناوی سنەتەوە دڵنیا بن پاشی چەند ساڵێک کە لە خۆیان حاڵی دەبن و بیرەوەریەکانی خۆیان دەنووسنەوە مامۆستا تۆفیق لەو کتێبەدا چاپی یەکەمی ساڵی 2016 دەرچووە لە لاپەڕەی 130 کە تەماشایکەن ئەڵێ سەرەتای نەوەتەکان هێزی بزوتنەوەی ئیسلامی لە منتیقەی هەڵەبجەوانە زۆر دەسەڵاتی بەهێزی هەبووە مروری خۆی هەبووە ئاسایشی خۆی هەبووە بازگەی خۆی هەبووە زاڵگەی خۆی هەبووە سەیتەرەی هەبووە پاسێکی پڕ لەسەر نشین دەگاتە سەیتەرەکە و پێشمەرگەکە دەچێتە ناو پاسەکەەوە کە دەچێتە ناو پاسەکەەوە قەدەری خۆگەرە لەو کاتایە چێ دەپشمێ کابرای پێشمەرگە دەسڵەمێتەوە لە چێ بوو پشمی دیارە کرد لە چێ بوو پشمی زۆر بەتوندی وا دەڵێ کەس ناوێرە خۆی لەو پشمەیە بکاتە خاوەن جاری دوم دڵێ چێ بوو پشمی دووسێ کەزان وەڵڵا قوربان نازانین چێ بوو پشمی ئەڵە شتی وانە یەکلایی نەکەنەوە ناڵم ئەم پاسە لێرە بڕوە خەڵکیش مسافیرە گەرمایە ماندووە خواخواتی زووتر بڕوە شۆفێر دەپارێتەوە خەڵک ئەڵە سوێن دەخۆم حتا پێم نەڵێن چێ بوو پشمی ناڵم ئەم پاسە لێرەدا تێپارێ وەڵا کابراک لە دووەوە ناچار دڵە قوربان وەڵڵاهی هەر چیەک بێ من داوای لێبوون دەکەم وەڵ پشمەیە من بوو پشمیم ئیتر هەر چیەکە باجەکەی دەدەم با ئەو خەڵکە هیچ کە عەزیەتی نەبێ ئەڵە تۆ بۆی پشمی ئەڵە بەڵێ دەی بڵێ ئەلحەمدولله وڵا قوربان ئەلحەمدولله بڵێ یەرحەموکە الله
تۆش بڵێ یهدیەک الله بڵێ یهدیەک الله دەفەرمو دەبڕۆن تۆ نەو سونەتە جێبەجێ نەکەی بۆ جۆم لێنە بڵێ الحەمدولله لەسەر الحەمدولله لەسەرەوەی کە پشمیەوە ئینی نەکردو ئەو پاسا دواتر بۆتە بزانە خەڵک دەیجێڕێتەوە ئەڵێ خوایە گیان ئەمڕۆ ئەوەندە دەسەڵاتی هەیە لەسەر پشمینێک ئەوان پێ بکات دەبێ بەیانی چیکەم پێ بکە ئەها وردە وردە خەڵک لێت بێزار دەبێت تۆ لە جیاتی سونەتێک فەرزێکت لەدەستدا کە دڵڕاشێشانی موسڵمانانە کە دڵخۆشکردنی خەڵکە کە ئیحترامە کە میهرەبانیە چاولێ تێنەگەیشتن لە جێبەجێکردنی سونەتی پێغەمبەر صلی الله علیه وسلم بەسەر خەڵکە سەرنجام ڕۆژگارێک دەبێت لە بیرەوەریەکان تا بینوسیتەوە کە چه هەڵەیەکی گەورەت کردووە باجەکەشی موسڵمانان بەگشتی داویانە بۆیە با بگەڕێنەوە خزمەت ڕێبازی پێغەمبەر صلی الله علیه وسلم ڕێبازی ڕەحمەت میهرەبانی قسەی خۆش دڵی فراوان کۆمەڵکاری موسڵمانان ڕێزگرتن و پەرۆشی بۆ هەموو موسڵمانان خۆشویستنی پێغەمبەر صلی الله علیه وسلم پابەندبوونی موبەمو بە قورئان ڕێبازی پێغەمبەر صلی الله علیه وسلم هەر کەسێک چەندە پابەند بێ بە قورئانەوە ئەوەندە لە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم نزیکە داواکارم لە خوای پەروەردگار یا ڕەبی خوا باشتر لە دینەکەی خۆت تێمان بگەێنی یا ڕەبی خوا باشتر ئاشنا بین بە ڕێبازی پێغەمبەر صلی الله علیه وسلم و ڕۆژ بە ڕۆژ لەگەڵ ئەو ڕێبازەدا تێکەڵاو و ئاوێزان بین و کاری پێ بکەین حتا ڕەفتارەکانمان قورئانی دەبن حتا لەسەر حەوزی کەوسەری پێغەمبەر صلی الله علیه وسلم بە خزمەتی دەگەین و بە شەفاعەتی شاد دەبین خوا ڕەحم بە حاڵی هەموو لایەکمان بکەی دڵی هەموو لایەکمان خۆشکەی بە شوێن کەوتنی ڕێبازی پێغەمبەر صلی الله علیه وسلم یا ڕەبی خوا دڵمان گوشادکەی ژیانمان خۆشکەی ماڵمان پڕ بەرەکەتکەی ماڵ و منداڵمان ساڵحکەی ڕزق و ڕۆزیمان فراوانکەی کوردستانمان ئاوەدانکەی لە بەڵاو موسیبەت بە دوورمانکەی لە شەڕی ناحەزان خوایە پارێزراومانکەی لە شەڕی شەیطان سیفەتان بە دوورمانکەی یا الله ئەوانەی نەخۆشن یا الله یا شافی بە بەرەکەتی خۆت خوا شیفایان بۆ بنێری بە شیفای خۆت یا شافی شیفایان بۆ بنێری ئەوانەی دڵبەخەمن دڵخۆشیانکەی ئەوانەی موشکیلیان هەیە خوا بێ بەهانە و هاواریانەوە ڕەحم بە حاڵی هەموو لایەکمان بکەی آمين آمين والحمد لله رب العالمين. يا أيها الذين آمنوا إذا نودي للصلاة من يوم الجمعة فاسعوا إلى ذكر الله وذروا البيع ذلكم خير لكم إن كنتم تعلمون.